بنای خوای بخشنده و مهربان سلطان لبید بینران عزیز خوشحال این جارکی دیگه لا برنامه کنی پیامی روش لگل هاوکارم شوان محمد داتینو خزمتان دخوازین که امروش سرجم برگو و تکان من جگی سود و رزامندی اوی عزیز بید زوست فاس دانیار بنای خوای گورو مهربان بینران عزیز لهر که یک بینر و بیسر من سلای خواتان لبی اسود و کامران بن لگل هاوکارم دانیار به هاوکاری هاوکاران من لپیام و برگو بابتکانی امروی پیامی روشتان پیش کشده کهیم لازم لا توری کمی برنامه کمان دا باز لا جیان و گزرانی من دالانی نبینا دکی زنین اوان لی استادا چون جیان دکن و چون گزرانیان بره دکن و هر وحاب زنین کشو و گرفتکانیان خوی لچی دبینه توا و زنین لعنه پندی دارکان کاروباری کمالایتی تا چند هاوکاریان بوی که کشکانیان چهار سر بکرد یا خود اوی که پروسی خوندنیان چون بره دکن و چون دین کشو گرفتیانیان لی دوا دبینم این برگو او من دالا نبینن او کشو گرفتکانیان دخین رو گوهی وای که بشکل کشو گرفتکانیان چهار سر بود بله ایزان لا یکی که تیش لو بابتانه دمانو اقصیل سر کن بابتی که گرینگی روش اویش برزبونوی او هر وحا گرانبونی نرخی سوتمنی و بدیاری کراویش بنزینه کشوفران گلی و گازندیانه لسای حکومتی هرمی کردستان برابر دو حکومتی ناوان نرخی بنزین خریکا دو هنده یا خود دو قاد دبیتو لو باره و صدکیم لازم دست به دچین لای کشوها و زنی گران کاری کشوها یا کنچین یک اوبین ریده بید زنی که لو بر همه خامالیانه و روحه لو فانی بلیم دانیار کالگ چه تقلبی سازه هم میوه لو میوه به تمانه هاوین کالکه کالکیش کمالک سود و تعبید مندی خویه و بزنی نگه کالگ کنچ سود اکمان دسته که بود
بلازان لە تەوەری کەمی بەرنامەکەماندا باز لە ژیان و گوزەرانی نابینایان بەگشتی دەکەین و بە تایبەتی تر نابینایانی منداڵان دەکەین. زانی کێشە و گرفتەکانیان لە ئێستادا خۆی لە چی دەبینێتەوە و ژیانی ڕۆژانەیان چۆن دەگوزەرێنن. بە میوانداری زۆر بەڕێز شاناو پێشڕەو بەرپرسی کارگێری یەکێتی نابینایانی کورسان. کاک شاناو زۆر بەخێر بێت. سپاس هەموو بەیانیتان باش. کاک شاناو لە ئێستادا گوزەران و ژیانی نابینایان چۆن دەگوزەرێت؟ بەڵێ، سوپاسدانەکەم. دیارە گوزەرانی نابینایان بە تایبەتی و خاوەن پێداویستی تایبەتیەکان بە گشتی ئێمە هەموو جارێک لە هەموو بەرنامەیەکە هەمان شتەڵێینەوە. گیر و گرفتەکانمان زۆرن. ئێمە لەگەڵ گیر و گرفتەکانیشا هەوڵیشە دەین لە خۆشیەکان و لە گەشبینی و لە هیواکانی کە مندامان نابینایانە بەردەوام بین. ڕخراویەکێتی نابینایانی کوردستان کە لە 1994ەوە دامەزراوە، 27 ساڵ زیاترە لە خەباتی مەدەنی خۆی بەر 27 ساڵە بەڵێ لە خەباتی مەدەنی خۆی بەردەوامە. لەگەڵ ئەوانەیە بەردەوام فشاری کردووە و لە هەمان کاتا بەرگری کردووە لە مافەکانی نابینایان. لە توێژی نابینا هەوڵی داوە کە بە پێی تواناکانی خۆی ڕۆڵی هەبێت و پردی پەیوەندی بێت لە بەدەستهێنانی مافەکان. بەڵام گیر و گرفتەکانمان ئەگەر بڵین لە چەند ڕوویەکەوە گیر و گرفتمان هەیە. یەکێک لەو ڕوانە کە ئەوەیان پێم وابێت زۆرینەی گرفتە گەورەکانە و هی هەموو خاوەن پێداویستی تایبەتیەکانە، ئەو موچەیی کە بەناو موچەیە بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت دانراوە، تەنها لە ڕووی ئەرک و ماف و لە ڕووی یاساییەوە توانی پێی بڵێ موچە. ئێجینا 150,000 یان 100,000 بۆ کەسێکی نابینا و خاوەن پێداویستی تایبەت لە ماننێکە پێم وایە بەس بەشی دەرمانی کەسێکی خاوەن پێداویستی ناکە کە ئەو خۆی لە ڕوویەکەوە کەم ئەندامی هەیە و پێویستی بە دەرمان و پێویستی بە دەرزیە و هەر کەسێک بە جۆرێکی خۆی. و لە هەمان کاتی شاگرفتەکان لە ڕووی خوێندنەوە گرفت هەیە، لە ڕێگاوبان گرفت هەیە، لە تەنها گرفتەکان حکومەت نین، لە ڕوانینی کۆمەڵایەتیەوە هەندێک جار گرفت هەیە. کەواتە کاک شاناو، یانی ئێستاکە گەرجیانی ڕۆژانەی نابینایەک وەربگرین لە تەمەنێکی مناڵ یاخود لە تەمەنێکی گەورەتر هەتا ئەوانشی کەوا بە ساڵا چوون جیهانی پێشکەوتن، تەکنۆلۆژیا پێشکەوتووە، کەرەستە و ئامێری زۆر هەیە، توانێ خزمەت بە خاوەن پێداویستیەکی نابینا بکات. یانی حکوومەت هیچ هەنگاوێکی نەناوە شەقامەکان بۆی وەی نابینا چۆنن، خوێندن بۆ ئەوانەی کەوا ئێستاکە لە پرۆسی خوێندنان لە مەنهەج لەو کتێبانی لە بەردەستیەتی لەو بینایی کە بۆی ئەچێ، یانی ئەمانە ئەم گرفتانە بەدەر لەوەی کەواوە موچەش باستر گرفتێک هەیە. نابینایەک بە شێوازێکی زۆر ئاسان ئەتوانێت لە هەرێمی کوردستان، لە شەقامەکانی هەرێمی کوردستان، لە ناوەندە خوێندنەکانی هەرێمی کوردستان ژیان بکات. نابینایەک لە هەرێمی کوردستانە وەکو پێویست ناتوانێت ژیانی خۆی بکات. دیارە ئێمە بە هەمووشی بە ڕەشبین نەبینین، ڕۆژ بە ڕۆژ لە ڕووی کۆمەڵایەتی و هۆشیاری کۆمەڵایەتیەوە باشتر ئەبێ. بەڵام یەمە سەر ئەوەی کە دۆخەکان چۆنە لە هەرێمی کوردستانی ئێمەیە کەسێکی نابینا ناتوانێت وەکو پێویست ژیانی خۆی بکات. لەبەرەوەی کاتێک کە لە ماڵەوە یێتە دەرەوە، ئامێرێک نییە وەکو پێویستی بتوانێ خۆی سەربەخۆیی خۆی پارێزێت و خۆی پێی بڕوە. ئەگەر ئامێرەکەش هەبێ شەقامەکان یارمەتی دەرنین. لەبەرەوەی ئەو ئامێرەی کە هەیەتی ئەگەر بۆ نمونە لە باشترین حاڵەتا گۆچانێکی ئەلکترۆنی بێ، گۆچانێکی ئەلکترۆنی دروست نەکراوە بۆ هەموو چاڵ و چۆڵێکە لە شەقامەکەی تۆیان هەیە. کاتێکە چێتە خوێندنگاکەی، ئەگەر لە باشترین حاڵەتا ئامێرێکی بۆ دابین بکەی بیخوێنێتەوە بۆی شتەکانەوەی کە لە نووسراوە و لەسەر پەڕاوەکان هەیە، ئێخۆ زمانی کوردیتیان نییە. کەواتە ئەگەر لە باشترین حاڵەتا ئامێرەکانیش بەردەست بێ کە بەردەست نییە و ئێمە داوامان کردووە چەند جار داوا ئەکەین لە هەموو لایەنەکان وەکو ڕێکخراوی یەکێتی نابینایانی کوردستان کە ئێمە پێویستیمان بە پێویستیە بنەڕەتیەکان هەیە، نەک پێویستیەکی کاتی بۆ کاتێکی دیاریکراو پێویستیەکی کەسێکی نابینا پڕ بکاتەوە. یانی ئەگەر لە سەرچاوی مەنهەجی بڵێ گرفت هەیە، لە زانکۆکان بڵێ گرفت هەیە، لە شەقام و ڕێوبانەکان گرفت هەیە، لە ڕوانینی کۆمەڵایەتی و کۆمەڵگا گرفت هەیە، تا ئێستاش کەسێکی کۆمەڵگای ئێمە پێی وایە نابینایەک بەتەنیا بێتە دەرەوە چۆن ئەبێ؟ پێی وایە نابینایەک بەتەنیا بڕوا لە جێگایەکە دابنی شێقاوەیەک بخواتەوە چۆن ئەتوانێ؟ ئەمانە هەمووی ڕوانینی هەڵەی کۆمەڵایەتیە کە ئێمە کارمان لەسەر هۆشیاری کۆمەڵگا کردووە بە پێی توانای خۆمان و ئێمە داواشمان کردووە وەکو یەکێتی نابینایانی کوردستان کە ئێمە پێویستمان بە پرۆسەیەکی بە نیشتیمانی کردنی هۆشیاری کۆمەڵایەتی هەیە لە هەمبەر توێژی نابینا و کەسانی خاوەن پێداویستی. زۆر باشە شاناو. دەمەوێت باز لە سەرەکی تری بابەتەکەمان بکەم، ئێویش منداڵان لە ئێستادا گوزەرانی منداڵان چۆن
د گزارید به تایبەتی تر کله سره تای ژوند کردن دان و ک دس پی کی شیان اوه پروسی خوندنه ل استاد وکو پیویز خوندن یان یعنی پی دبخشت دیار اگر نابینایی بو کسی چی پیگیشتو سخت به بو مندالک دو جار سخته لبروی مندالک خوی د دوخه کتی ناګه چا چ جای منالانی د وروبری ک ل دوخی نابینایی کی تی ناګن و بو خزانه کی قرستر لاستاشا من علاني نابيناش بيغومان بهمان دو خاطئ ابرن لروي خوندن ووان پيمانگاي كيك پيمانگاي روناچيا پيمانگاي جي تايبته بكساني نابينا لم پيمانگايا لپول يچي بن سرتاي وتاكوس نوينا وندي ك تيادا بوكساني نابينا بشوازي تايبت ك نوسيني برايلا اخوانن ودواتر تيكلي خوندني اساي ابن تا راده اگه ما توانی ویتی تا راده اگر نتوانیم بلین بشه و یکی کتایی بشه و یکی رجعی چشه و خوندنی منالانی بشه و یکی رجعی چاره کردو لگل جیرو گرفتکانی تر که باسم کر بلان بمشوازا لخوندن بردوامن و ایمش وکو رخراوی چیتی نابینه یعنی کردستان بردوامو همیشه وکو چون که پالپشتی همو توجه جیوازکانی نابینه این پالپشتی منالا نابینا کانیش مانین هم لدابین کردنی سرچاوی منهجی بایان هم لدابین کردنی کری خوندن و هاتو چویان با پی اوتوانای همانه چکه یه ما پی منوائی چه تی نابینایانی کردستان چپ که گوله که هر یکی اگل توجکان چلی چی او گولن اگر ایما یکی بین لتوجکان و پیگیشتوکان بین چلی چی او گوله بین بس چلاکی وشک ابه بلا منالان رجی او گولن اگر او رگ وشک ببه کواتا چپ که گولکا با طواوتی وشک اکا ایم ایچی تینا بینان اوا بیرمان لبابتا که کردو توانه بلا مکو پیموتن ایم ایچ ریخ راوکان تنها فشار اتوانین بکین و برگری بکین و نیوندجیر بین بلا ارکی سره چی حکمتا که لانی جا بجی کارا ایم داوا کارکانی پی بگینین و اویش جا بجی کارا کواتا که اکشانا و من داله که لدهایگه بیا خود بهر هو کارگ لیه تمنگ لتمنی منالیا چاوکانی لدزدا که بیتا بر تاقی کردنوی که الهی ام منالا بیگمان وکو همو منالکانی تر همان بی کردنو همان عرزو همان حزو همان خواستکانی هیا لاستای منالانی نابینا لحرمی کردستان پیوستیان بچیا بدم و حتنی لینکان بو پرکردنوی فراغ و پیداویستی منالکی نابینا لچه هسته که هیا من همیشه و تو ما یعنی لزور شو همیشه و قصه هم کردوتا و بو اوی کومالگایی که تندروست پیگ بینیم پیوست ایما باسی او نکن که گندالی لسر و هی و جورگ لجورکان لعینکان گندالن یعن بجورک ابی کار لسر پرورده بنیاد کن کار کردنیش لسر پرورده بنیاد لسرتای منالا و دست پیه که کواتا منالانی نبینه و منالانی دورو بریش پیست ایم یکم شد روانینی کوملایتی بگورین برانبر او منالا نبینه این و برانبر نبینه این بگشتی دواتر پیست او دواکاریانه که منالانی نبینه هیانه و خون و هیوانه بایان با دینایت حکومت هول بداد زیاتر بایان با دیبینه با نمونه تا است شوینه که یاری کردنی تایبت با منالانی نبینه نیه که منالی که نبینه بروات بتوانید شیاری یک بکر لشوینه که عبید یک الله منالانی اصایی بکره و کوپی موتی منالانی اصایی هشتاتی نگشتون لدوخ که اما نبینه اما با نتوانه هنیک شد بکر رنگ پی بله رنگ منالا نبینا کاش به هستی که ناسک او ور بگری لبروی هشتا اویشتی نگیشت و لوی که نبینا و ابی جنگ که یو خوی قبول بکا کواتا اما نگرنگن و لهمان که تیشال روی خوندن و پیویست زیاتر و زیاتر هاو کاری بکرین رنگ تنها پیمانگای چی رونه چی بز نبید بویان و پیویست امریکانی خوندن یان با زیاتر بکری و پیویست امریکانی یاری کردن و جنگکان یان با باشتر بکری و پیویست یارمتی زیاتری خیزانکان یان بدری هوشیاری زیاتر بدری بخیزانکان که چون پرورده منالای چی نبینه و تندروز بکن بوی که دهاتوی چی باش و بهز پر بدی بهینه کاکشان او لولاتان دا کاتی که دزانین و بینی مانه که کسانی نبینا میشه کسانی زور بتوانان و توانایی که جوازیان هی لکسانی اوانی که دبینن لرمی کرسان داو کسانی که دیارنو نبینن بلام لگلی دا توانایی که بیز یا خود شتی که جوازیان هی ایالیرا زیادتر هاوکاریان دا کرید یا خود دستیان دا کرید که پرابو توانایی و پرابو لیهاتوی خوی بداد وی بتوانید که کاریگری که باشی دوازده به لسر کاملگا؟ اگر لجیهانا نابینای بتوانا من هبید که من لم روشانی پیشو اشتی کم خوانده و زورم بلا آجوان بولا نابینای بسر چیه افرست تا سر کوتو که پی موابه افرست لهمو جیهانا
لە هەزار کەسێک زیاتر خەڵک نەیتوانیوە تا ئێستا سەرکەوێتە سەرەوە کەواتە ئەمە دەرخەری ئەوەیە کە کەسێکی نابینا کاتێک چاوی لە دەستەیە ئیرادەی بەهێسترە بێ لە هەرێمی کوردستانیشا بە هەمان شێوە نابینای بەتوانامان هەیە نابینامان هەیە پارێزەرە نابینامان هەیە ماستەری هەیە نابینامان هەیە مامۆستایە بە دەیان نابینامان مامۆستایە زۆرینەی نابیناکانمان بە خۆشحاڵیەوە توانیوانە پلەی بەرزی خوێندن تەواو بکەن توانیان هەیە کاری دەست بکەن توانیان هەیە ئیش بکەن توانیان هەیە هەموو ئەو بە ئەو ئامێرە ئەلکترۆنیانەی کە من و تۆ ئەیبینین هەمووی بەکاری ئەهێنین ئێمەش وەکو کەسانی نابینا کە من هەموو جارێ ئەوە ئەڵێم یعنی ئەڵێم ئەوەی کە کراوە بۆ نمونە کەسانی نابیناش ئەتوانن بەکاری بێنن ئەوە لە باشی ئامێرە ئەلکترۆنیەکان و ئیرادی نابیناکانە بەڵام وەکو هاوکاری کە بڵی پاڵپشتی بکرێن وەکو پاڵپشتی وەک پێویست نەکراون ڕەنگە لێرە و لەوێ بە جۆرێک لە جۆرەکان کەسێک یان لایەنێک یان سەرمایەدارێک هاوکاریان پاڵپشتی کەسێکی نابینا بکات بۆ کارێکی کە هەستەکە توانایەکی هەیە بەڵام وەکو پرۆژەیەک یان وەکو بڕیارێک یان وەکو یاسایەک کە کەسانی نابینای بەتوانا دەستیان بگیرێ تا هەستە بەداخەوە نەکراوە کاکشان ئەو باست لە ئیرادەی نابینایە کرد لە بە قسەکان تا لە بەشی پێشوشت باست لە ڕوانین و دیدگای کۆمەلگا کرد بۆ تاکێکی نابینا ئەم ناڕۆشنبیر و ناهۆشیارەی کۆمەلگا وهروەها بە لە ڕووی تواناوە مەبەسمەوە وەک فەرمود نابێ خۆی تا بچێ قاوەیە بخوا ئەم نەبوونی اعتیماد بە نەفس بە شەخصیەتێکی نابینا چەندێک ئیرادەی نابیناکە وێران دەکات چەندێک وا دەکا و نابینای ئەگەر هێزوو توانایەکی تێدا بێ نەتوانێت دەری خایا ئیتر بێزار بێت لە دەرخستنی یاخود دەریشی بخا بە دەمەوە هاتنی نەبێت خۆی ئیرادەی ئینسان ڕوخانی ئیرادەی ئینسان یەکەم جار خۆی ئەیڕووخێنێ دواتر ژینگەکەی بەڵام ئەو ژینگەیە زۆر جار تەسیر لە خێزانەکە خێزانیش بنچینی یەکەمی کەسێکی نابینایە ئەگەر خێزانەکەی لی تێنەگا ئەستە مەخۆشی بتوانێ خۆی دروست بکا بە تایبەتی لە تەمەنێکی مناڵەوە چونکە کەسی نابینایان هەر کەسێکی ئاسایی لە دوای چەند ساڵێکی تەمەنێەوە ئەعتیما دەکاتە سەر خۆی و پشت بە خۆی و بەستێ و ئیرادەی خۆی دروستەکە کەواتە ئەوە خێزانەکەیەتی کە ئیرادەی بۆ دروستەکەن کەواتە ئەگەر خێزانەکەی پەروەردەیەکی تەندروستی نەبێ و لە کەسێکی نابینا تێنەگا ئەستەمە کەسێکی نابینای بەهێز بەرهەم بێ لە دواجارە کەسی نابینا لەگەڵ ئەوەی کە کۆمەلگە ڕوانینی خراپە بووی ڕوانینی کۆمەلگان ئێجار من بەو شێوەیەلێکی نایەمەوە کە خراپیەکە بەڕق بێ خراپیەکە خراپ نییە بە بەزەییە ئێمە هەمیشە و تومانە بەزەییمان ناوێ سۆز و خۆشەویستیمانەوێ منەوەم ناوێت کە چوومە شوێنێکەوە هەموو جارێەوە ئەیکەم بە وەکو جۆرێک لە ناو برادەرانمە ئەڵێ ئەچیتە شوێنێکەوە کەسێکی نابینایە بە تەنیا ئەڵەوەی دایکی کوێر بێ بۆ دایکی کوێر بێ کاکە خۆ ئەم خۆی نابینایە یعنی ئەم جۆرە قسانە نابینایە گەگەر خۆی ئیرادەی بەهێز نەبێ جارێک و دوو جار و سێ جار بەرامبەری بکرێ ڕووی نایە بچێتەوە جێگایەک یان حەزەکە کەسێکی لەگەڵا بێ بەڵام لەخوا بەزیابێ لە هەرێمی کوردستانە لەگەڵ هەموو ئەو سەختی و بەربەست و ناهۆشیاریەشا کەسانی نابینامان هەیە کە خاوەن ئیرادەن خاوەن ئیشن خاوەن توانان خاوەن سەربەخۆیی تایبەتی خۆیانن بەڵام لە ئاستی پێویستی ڕۆژەکە و پێشکەوتنە جیهانیەکەیان نییە ئەمە یە گرفتەکەی ئێمە زۆر بە شەکاک شاناو بڕیارە ئەمڕۆ چالاکیەک بۆ منداڵانی نابینا بەڕێ بچێت و چالاکیە خۆی لە چی دەبینێتەوە باس لە چی دەکەن بۆ منداڵان ڕۆژی جیهانی منداڵان دیارە ئێمە یەکێتی نابینایانی کوردستان وەک وتم لە خزمەتی هەموو توێژەکانیەتی و بە بنەڕەتی ترین توێژی مناڵانی ئەم ڕۆژ ڕێکخراوەکەمان هەڵەستێت بەو چالاکیە لەو چالاکیە مناڵە نابیناکان کۆکەینەوە بە جۆرێک لە جۆرەکان کۆمەڵێک دیاری پێویستیان پێدەین هەم لە جلو هەم لە یاری مناڵانی کە پێویستە و لەگەڵ توانای کەسە مناڵە نابیناکانمان ئاگونجەوە لە هەمان کاتا کۆمەڵێک چاراکی گۆرانی وتن و خوێندنەوەی هۆنراوی مناڵان و تێکەڵاوبوون لەگەڵ مناڵانی ئاسایی وەکو سۆشال ئینکلوژن بە جۆرە لە جۆرەکان تێکەڵاوبوونێک دروستە بێ بۆ ئەوی کە مناڵە نابیناکان بە ژینگەی مناڵە ئاساییەکان و هەم مناڵە ئاساییەکانیش بە ژینگەی مناڵە نابیناکانمان ڕابێن لە ڕێی چەند چالاکیەکەوە و چالاکیەکە لە ڕێکخراوی یەکێتی نابینایانی کوردستان بەڕێوە ئەچێت و سوپاس بۆ هەموو هاوکاری ئەو لایەنانەی کە بە هەر جۆرە هاوکاریەک بێ لەم چالاکیە لەگەڵ ڕێکخراوی یەکێتی نابینایانی کوردستانە بوون و ئەمڕۆ پاڵپشتی ئێمەیان کردووە بۆی ئێمەش پاڵپشتی مناڵەکانمان کاژمێر چەند دەست پێدەکات کاژمێر دەدەست پێ کا چالاکیەکەمان لە ناو تەلاری ڕێکخراومانە کاک شاناو یانی باست لە
هۆشیاربوونەوەی کۆمەلگا کرد کە ئەمە شتێکی باشە. ئەو ڕێکارانە چین کە زیاتر پێم خۆشە بەڕێستان وەکو هەم ئەندام و یەکی ڕێکخراوی یەکێتی نابینایانی کوردستان هەوەکو پارێزەرێک بە یاساییکردنی کۆمەڵێک بابەتە یاخود هوشیاری بڵاوکردنەوەیە لە میدیاکان لە خۆناغەکانی سەرەتایی خوێندن زۆر جار گرنگە ئەوانەی کە نابینانی دەبێ ئەم هوشیاریانە بێنە وەک نابینکان بەرین هوشیارکەینەوە چووکە گرنگە منی بەجەستە سالم بە عقلێکی سەلیمەوە بچمە بەردەم نابینکان پێ دوایە چ ڕێکارە بگرێتە بەر بۆی کۆمەلگا بە تەواتی و هوشیار بێتەوە لە بەرامبەر ئەرک و ماف و ڕێزگرتنی ئەو کەسانێک کە خاوەن پێداویستی تابەتن بە هەر هۆکارێک بوو بێ بە تایبەت نابینایان کە چاوەکانیان لەدەستداوە دیارە پێش هەموو شتێ من باسێک لە یاساکە ئاکەم کە یاسای ژمارە 22 ماف و ئیمتیازاتی خاوەن پێداویستی تایبەتیەکانی ساڵی 2011 کە لە پەرلەمانی کوردستان دەرچووە تا ئێستا هەر لەسەر وەرەقەیە بەداخەوە و یەک مادەی لێ جێبەجێ نەکراوە لەو یاسایە کۆمەڵێک شتی تایە وەکو خاڵی یەکەم ئەکرێ ئەو کۆمەڵەشتە جێبەجێ بکرێن لە ڕێگەوبان لە بەخێوکەری نابینا لە زیادکردنی موچەی نابینا کە ئەمانە تا ڕادەیەک ژیانی کەسە نابینکان باش ئەکا دواترە گەر بینە سەر کەسانی ئاسایی کە نابینانین کە بەڕای من گرنگە ئەمان هۆشیار بکرێتەوە لە ڕووی ئەوەی کە چۆن پەروەردەی نابیناکەی یەکەم شتە بێ کار لەسەر خێزانی کەسە نابینکان بکرێت دواتر ئەبێت لە پەروەردە و فێرکردن لە خوێندنگاکانەوە ئەو خوێندکارانە هۆشیار بکرێنەوە گەر کەسێکی نابینایان بینی چۆن تا مامەڵی لەگەڵەکەن دواتر بە ڕێوبەرایەتی و فەرمانگەکان و هەتا خەڵکی ئاسایی و هەموو ئەو کەسانەی کە ڕۆژێک لە ڕۆژان بەرنابینایەکەکەون ئەمەش بە کەسانی چالاکەوانە بێ بە کەناڵەکانی ڕاگەیاندن ئەبێ بە پڵاوکردنەوەی نامیلکە و برۆشەور و ئەم بابەتانە ئەبێ کە ئێمە وەکو یەکێتی نابینایانی کوردستان ساڵی پار پێشی کەرەنتینە لە هەڵمەتێکدا توانیمان زیاتر لە 1500 بۆ 2000 خوێندکار لە خوێندنگاکانی ئامادەی و ئامادەیەکانە هۆشیار بکەینەوە بەڵام ئەو با بڵین ئەو پاڵپشتی کە پێمان کرابوو بەداخەوە هەر وەکو ئەڵێ پرۆژەکە توانیمان هەر ئەوە نەکەڤەر بکەین بەڵام ئەگەر پاڵپشتی بکرین ئێمە بەرنامەی زۆر باشمان هەیە بۆ هۆشیارکردنەوەی کۆمەڵگا لە هەموو ڕوویەکەوە هەم لە ڕووی ڕاگەیاندنەوە هەم لە ڕووی خوێندن و فێرکردن و پەروەردەی بنیادی کۆمەڵایەتیەوە کاکشەناو گرنگە کاتێککە خێزانێک سوت بەتەنیانی خی گەورەوە پێیان دەبەخشەیەکێکی لە منداڵەکانی نابینا دەبێت گرنگە ئەو خێزانە چۆن مامەڵە لەگەڵ ئەو منداڵە نابینایە بکەن و چۆن بتوانن بەسەر ئەو کێشەیەدا زابن لەوانەیە پێیان نامۆ بێ کاتێککە منداڵێکیان نابینا دەرچوە خۆی بێگومان هەر کاتێک کە خێزانێک مناڵێکی لەدایکە بێت پێی خۆشەکە مناڵەکەی ئاسایی بێت و بە جۆرە لە جۆرەکان بێ بەڵام کاتێککە وەکوڵێ ئیلاهی با بڵین ئەوەی پێ ئەبەخشێت و هەم خێزانەکە تاقیە کاتەوە و هەم لە قۆناغێکیش لە قۆناغەکانە ئەو مناڵە تاقیە کاتەوە بۆی کە بزانێت تا چەند توانای هەیە و تا چەند ئەتوانێت خۆی قبول بکە ئەمە گرنگی یەکەم لەوەیە دواتر یەکەم نقطە ئەوەیە کە خێزانەکە ئەو دۆخە قبول بکەن دواتر پێویستە کە پەروەردەیەکی تەندروستی ئەو مناڵە بکەن هەم لە تەعامولکردنی هەم لە ئاگاداربوون لە قسەکانیان هەم لە ئاگاداربوونیان لە قسەی دەوروبەر هەم بە جۆرە لە جۆرەکان دوور بن لە بەزەی پیاهاتنەوەی هەوڵ بدەن سۆزی بدەنێ هەوڵ بدەن پشتگیری بکەن تا جۆرێکە بتوانێت خزمەتی کۆمەڵەکەکە بکە و هەم خێزانەکەش بتوانێت خزمەتی ئەو کەسە نابینایە بکا بە شێوەیەکی تەندروست و بابەتی کاکشانە و دەرفەتمان زۆر کەمماوە لەم بەشەی کۆتایی پرۆگرامەکە لەم تەوەرەیە دەمانوێت پەیامی بەڕێزت بۆ کەسوکاری نابینایان بۆ لایەنە پەیوەندیدارەکان بە تایبەت لە بواری هۆشیاری بەرامبەر ئەرک و مافی وەروا مامەڵە لەگەڵ نابینایان وەڵا پەیامی من بۆ یەکەم کەسوکاری نابینکان گرنگە لەوە تێبکەن کە ئەوان مناڵێکی نابینایان هەیە بەڵام مناڵێکی خاوەن ئیرادەیان ئەبێ یعنی گرنگە گرنگی پێ بدەن و پێشی بخەن و پشتگیری بکەن و سەربەخۆیەکەی بپارێزن دواتریش ئێمە هەمومان بەیەکەوە با دەستی یەک بین هەم چالاکەوانەکان هەم ئێمەی ڕێکخراوەکان هەم ئێوەی کەناڵەکانی ڕاگەیاندن هەم حکوومەت هەم ئەو کەسانەی کە خەمخۆرن و کۆمەڵگا با بەیەکەوە هۆشیاریەک و ڕۆشنبیریەک بڵاو بکەینەوە چکە ئیترێمە لە 2021 ئاژین ئیترێمە لە جیهانگیریان ئیتر ئێمە ڕۆژانە کلیکێک لەسەر کۆمپیوتەرەکەمانەکەین یان مۆبایلەکەمانەکەینەوە کۆمەڵێک پێشکەوتن ئەبینین ئیتر ئێمەش با لەوە بینە دەرەوە کە بە جۆرە لە جۆرەکان کەسی کە مەندام و نابیناوەکو دەرەجە دوویان وەکو پلە دوو سەیر بکەین لەبەرەوەی دوجار جەستە
کۆمەڵگا بنیاد نانێ ئەوە عەقڵێکی سەلیمە ئەتوانێ کۆمەڵگەیەکی تەندروست بنیاد بنێ و بۆ ئەوەش چەندین کەسی نابینا و کەمەندام و خاوەن پێداویستی تایبەتمان لە جیهان و هەرێمی کوردستانە هەیە کە جێدەستیان بەسەر داهێنان و زانست و پێشکەوتن و ئاینیشەوە دیارە زۆر سپاس بۆ بەڕێزکە کشانە پێشڕۆ و بەرپرسی کارگەری یەکێتی نابینایانی کوردستان سپاس کە میوانی بەرنامەکەمان بوو سپاس بۆ دەرفەتی ئێوە خۆشحاڵ بووم زۆر سپاس وەڵە بینەرانی ئازیز ئومێدی ئێوە یەکەین ژیانێکی ئاسودە و کامەران بۆ نابینایان وەروەها ئێوەش کە توانن ببینن قەدری ئەوە بزانن کە توانن ئەبینن ناوڕێکمان هەیە و دەگەڕێنەوە لاتە لازان دەچینە لای بڕگەی پەیامنێرانمان سەرەتا پەیامنێرمان سامان فەتان لە شاری هەڵەبجە وەردەگرین سامان سڵاوی خوار لەبێت و دوایین زانیاریەکان چین لە پارێزگای هەڵەبجە بەڵا دانیێر سڵاوتان لێ بێت سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام بێت دیارە من ئێستا لە یەکێک لە بەڵزینخانەکانی هەڵەبجەم کە دیارە ماوەیەکە ناڕزاوی و نیگەرانی شۆفێران دەستی پێکردوێتەوە دەربارەی گرانبوونی سیعری بانزین منەوێ لە سنووری پارێزگای هەڵەبجە ئاماژە بە سیعری جۆرەکانی بانزین بکەم کە سۆپەر لەسەر سەد دینارەوەیە و محەسەن لە پارێزگای هەڵەبجە حەوسە و پەنجایە و نۆرماڵیش بە حەوسەد دینار لێرە بە شۆفێران دەفرۆشێت من لێرە یەکێک لە خاوەنی یان ئەو کەسانی کە لەم بانزینخانەیە کار دەکەن بە دواداچوونەکەم و پرسیارەکەم بزانم بۆچی نرخی بانزین گران بۆ کاک فریاد سپاس بۆ دەرفەتە هۆکاری گرانبوونی و بەرزبوونەوەی سیعری بانزین بۆ چی ئەدەڕێتەوە سەرتا بەخێر بێن سەرچاوم هۆکاری گرانبوونی نرخی بانزین خۆی ئەو بانزینەی کە لێرەیە بە هۆنێوی کە ئێمە پاڵاوگەکان کە لێرە هەمانە پاڵاوگەی کەڵک و بازیان ئەو بانزینەی بەرهەمی هێنێوەک زانیاریمان هەیە زۆربەی بەرەو باشووری عێراق ڕوا و ئەو بانزینەی کە ئێستا لە بازارەکانی کوردستان نەفرۆشێ زۆربەیان هەمووی لە دەرەوەی وڵات زیاتر لە وڵاتی ئێران و هاوردا ئەکرێ جا ئەو بانزینەش کە لە دەرەوە هاوردا ئەکرێ بە دۆلارە بەرزبوونەوەی نرخی دۆلار کاریگەرێکی ڕاستەوخۆی هەیە لەسەری و بەرزبوونەوەی نرخی نەوتیس لە بورسی عالەمیە ئەویش هۆکارێکە بۆ بەرزبوونەوەی نرخی بانزین لە بازاری کوردستانە ماوەیەکی زۆرە نرخی دۆلار بەرز بووەتەوە هۆکار چییە کە لەم دوومانگەی ڕابردووام سیعری بانزین بەرز بوو ئایا ئەو بانزینەی کە هاوردا ئەکرێ بە شێرێمی کوردستان ناکات ئەو بانزینەی هاوردەکراوە بەشی کردووە بەڵام گرانبوونی نرخی نەوت کاریگەرێکی ڕاستەوخۆی زیاتر هەبوو خۆی دۆلاریش تاثیر هەبوو بەڵام لەم ماوەیە نرخی نەوت زیاتر بەرزبوونەوەی بەخۆیەوە بینەوە لەبەرەوەی ئەو بانزینەی کە لە کوردستانایە زیاتر لە دەرەوە هاورد ئەکرێت نرخی نەوت لە بازارەکانی دەرەوە بەرز بێتەوە لێرەش نرخی بانزین گرانەبێت خۆمان پاڵاوگەکانی خۆمان بەشی پێداویستی ناوخۆ بانزین پاڵفتە ناکەن بانزین ئەو بانزینەی کە لە ناوخۆیە لە بەرهەمە هێندێت ئەڕواتە باشووری کوردستان بەبووبرە باشووری عێراق کاک فراو سیعرانی کەوتم دروست بوون دەربارەی جۆرەکانی بانزینەکە ئاماژەیەکیشم بۆ بکەی بزانم سیعری بانزین لە هەڵەبجە چۆنە بەڵێ سیعری یەک لیتر نۆرماڵ حەوسە دینارە ئێستا یەک لیتر بانزینی محەسەن حەوسە و پەنجا دینارە سۆپەریش هەشتسە و پەنجا دینارە چارەسەر چییە چی بکرێ باشە وەکو خۆ دامەژە دەکرا ئەو دوو پاڵاوگەیە بانزینەکانیان نێرن بۆ باشووری عێراق و ئەو بانزینەشی لە ئێرانەوە دێ بەشی هەرێمی کوردستان ناکا هۆکار چییە گرفتەکە کەی چارەسەرە بێ وەڵا تاکرد چارەسەری گرفت بوو ئەمە بتر چارەسەرێکی ئەوە ئێمە هەوڵ بێن پاڵاوگەکان لە ناوخۆی وڵاتە زیاد بکرێن و بەرهەمی پاڵاوگەکان بۆ خۆمان بن و کواڵیتیان باش بێت ئەو کات ئێمە لە ناوخۆیە بڕێکی زۆر نەوت و هەموو پێداویستیمان هەیە زیادبوونی نرخی دۆلار و بازاری بورسی عالەمی و کاتێک کاریگەری دروست ناکات لەسەر بانزینی داهاتی خۆمان بەڵام کاتێک تۆ لە دەرەوە بانزین هاوردە بکەی هەر شتێک گرووپ بدات کاریگەری لەسەر نرخی بانزین نەبێت نا لە خزمەتە یاسەر چاوە بەخێر بەڵە دانیار بیستم پرسیاری ئەوەی لێ بکەی کە هیچ هەواڵێک نییە کە ئایا نرخەکە دادەبەزێتەوە یاخود بەرز دەبێتەوە یان وەکو خۆی دەمێنێتەوە هیچ زانیارێک نییە لەوبارەیەوە کاک فریاگر بێت وێرا هاوکارم پرسیارەکەکە با وەڵامەکەی بۆ وەربگرمەوە هیچ ئاماژەیەک هەیە بۆ ئەوی کە سیعری بانزین بەم شێوەیە بمێنێتەوە یاخود کەی ئەم گرفتە چارەسەرە بێ کەی نرخەکەی دابەزێ ئەوەی کە دیار و بە
وەکو پێشبینی بکرێ مەگە تەنها دابەزینی نرخی نەوت لە بازارەکانی جیانە تەنامەگە بۆەوە چوار ئەوەی کە لە ناوخۆیایە بۆ خواروی عێراق بۆ خۆمان نیە تەنها سیعری بەنزین ئەوەی کە گۆڕانکاری کابێت دابەزینی نرخی بۆرسی لە عالەمە تەنامەگە ئەوە کاریگەری هەبێت ئەوەی کە زانیاریم هەبێت من ناسەر چاوی دانیار بە کوردی ئاماژە بوو ئەگەم کە ئەو خاوەنی بەنزینخانەی ئاماژی پێکرد کە وەکاری گرانبوونی بەنزین نەگەڕێتەوە بۆی کە پاڵاوگەی بازیان وە کەڵک بەنزینەکانیان لە ناردەی باشووری عێراقەکەن گرفتەکە ئەوەیە کە بەنزین لە هەرێمی کوردستان گران بوو ئەو بەنزینەی کە لە کۆماری ئیسلامی ئێرانەوە ئاودە دەکرێت لە بەسیعری دۆلار دێ وە وەکارەکە شوویە کە لە ئێستادا نرخی دۆلار بەرزە و ئەو بەنزینەشی کە ئاوردە دەکرێت بەشی پێداویستی هەرێمی کوردستان ناکات لەلایەکی تریشەوە گرفتی بەرزبوونەوەی نرخی بەنزین بەرزبوونەوەی نرخی نەوتە لە بازاڕە جیهانیەکاندا کە بەدابەزینی نرخی نەوت وەک خاوەنی ئەم بەنزینخانەیە وتی ئینجا سیعری بەنزین دادەبەزە کە هیچ جاسوویەکی نییە بجارێ بۆ کەوەی کە نرخی نەوت دابەزێ و ئاماژەکان بۆ ئەو ڕوونکە ماوەیەک نرخی بەنزین بەم شێوەیە بمێنێتەوە کە لە سلێمانی وەولێر وەبرار لە شوێنەکانی تریش ناڕەزایی شۆفێرانی بە دوای خۆیدا بێنێت و دروست بێت. زۆر سپاس بۆ پەیامنێرمان سامار فەتاح لە هەڵەبجە لەگەڵمانە و سپاس بۆ زانیاریەکان. بەڵای زان دەچینە لای هاوکارمان چیانووری لە کەرکووکەوە چیا سڵاوت لێبێ و زانیاریەکانی ڕۆژ لای بەڕێستان چین. سڵاو لە ئێوە و لە بینەرانی کەناڵی پەیام دیارە ئەو قەیرانی بەنزینەی کە لە هەرێمی کوردستان سەری هەڵداوەتەوە ئەو قەیرانە کەرکووکی نەگرتووەتەوە لەبەرەوەی کەرکووخۆی بەرهەمهێنی نەوتەوە ئەو نەوتە بۆ پێداویستی ناوخۆ دروستکردنی نەوتی ماڵان و دروستکردنی بەنزین بۆ بەنزینخانە حکومیەکانی ناوشار بەکاردەهێنێت. دیارە کۆمپانیای بەرهەمە نەوتیەکانی کەرکووک مەتوجاتی کەرکووک ڕۆژانە لە ڕێگەی کۆمپانیای نەوتی باکوورەوە 40,000 بەرمیل نەوت دەنێرێ بۆ پاڵاوگەی بازیان. لە پاڵاوگەی بازیان ئەم نەوتە دەکرێت بە بەنزین بەشێکی زۆری ئەو بەنزینە کە ئێستا بە پێی زانیاریەکانی ئەمە بەشی کەرکووک لەو بەنزینەی کە حکومەتی عێراقی وەزارەتی نەوت بۆ کەرکووک دابینی دەکات لە نێوان 800 بۆ 900 بۆ ملیۆنێک و 100 هەزار لیتر بەنزین دەبێ ڕۆژانە دەدرێ بە سەرجەم ئەو وێزگەی بەنزینانەی کە حکومین لە ناو شاری کەرکووکوە هاوڵاتیان دەتوانن بەنزین لەوێ وەرگرن. دیارە دابەشکردنی بەنزین لە پارێزگای کەرکووک و لەو شوێنانەی کە سەر بە پارێزگای کەرکووکن تاکو نزیکەی دوزیش وە تاکو دبس و تاکو قەرەهەنجیر و شوان و ئەو ناوچانەی دەوروبەری دیارە پێدانی بەنزین بە کۆبوونە ئەو کۆبوونە دەدرێ بەو شۆفێرانەی کە دەتوانن بەنزین وەرگرن و بە کۆبوون 450 دینارە لترێک بەنزین بەبێ کۆبوون لە بەنزینخانەکان بە 500 دینار دەدرێ بە شۆفێران. بەڵام ئەوەی کە هەیە ماوەی دوو ڕۆژە سێ ڕۆژە ئەوەی تێبینی دەکرێت لیژنەیەک دانراوە لە بەنزینخانەکانی پارێزگای کەرکووکە و بەنزینخانانی کە حکومین داوای کۆبوون پتاقە لەو شۆفێرانە دەکەن کە دێن بۆ بەنزین وەرگرتن. دیارە ئەمەش بۆ گردنەبەری ڕێکار ئەو ڕێکارانەیە کە ناکرێت لە کەرکووکیش قەیران دروست بێ لەبەرەوەی کەرکووک لەگەڵ ناوچەکانی هەرێمی کوردستان نزیکەوە ئەو شۆفێرانەی کوردستان دەتوانن بێن لە کەرکووک بەنزین وەرگرن لەبەرەوەی نزیکە. بۆیە ئەو لیژنانە پرسیاری ئەو پیتاقانە لە شۆفێرەکان دەکەن کە ئایا ئەو پیتاقەی کە لە وەکیلی خۆراک لە پارێزگای کەرکووک یا لە بەرهەمە نەوتیەکان وەریان گرتووە ئایا ئەو پیتاقانەیان پێ یاخودن. ئەگەر ئەوەی پێنە بێ بەنزینی نادرێتێ بەو 500 دینارەشی کە هەیە لە بەنزینخانەکان ئەگەر بێت و پتاقەی پێنەبێت و بێوێ بەنزین وەرگرێ بە 500 دینار ئێستا ئەوەش نادرێت. لەبەر ئەوەی دەبێ هەر ئەو پیتاقەی پێبێ کە بەنزینی پێوەر دەگیریا. بۆیە ئەو قەیرانە تاکو ئێستا لە پارێزگای کەرکووک ڕووی نەداوە. لەبەرەوەی وەکو باسم کرد پارێزگای کەرکووک ئێستا زیاتر لە ملیۆنێک لتر بەشێتی ڕۆژانە دابەش دەکرێت بەسەر سەرجەم وێزگەکانی بەنزین ئەوانەی کە حکومین و لە ڕێگەی ئەو وێزگانەوە دابەش دەکرێت بەسەر شۆفێراندا. بەنزینخانەکان لە پارێزگای کەرکووک دیاری کراون واتە هەندێک بەنزینخانە تایبەتن بە ئۆتۆمبیلی تاکسی و ئۆتۆمبیلی دیکە ناتوانێت لەوێ بەنزین وەرگرێ. هەندێک بەنزینخانەش دەتوانرێ یعنی
سرجم اتومبیلی که آنی که لپارزگای کرکوکن و دانشوی کرکوکن و پتاقی بنزینی هنه دتوانن بنزین و گرن بویا اصلا وکو باسم کده و قیرانی که لحریم کدوسان یا لپارزگای کرکوکنی و نرخی لتریک بنزین با پتاقه 450 دیناره و با بی پتاقهش با 500 دینار دادریه چی از زور باشه؟ من دموی بپرسم با چی لکرکوک یک جور بنزین هیه؟ لیره لای خومن بنزینه که نوی نرماله، کوالیتی برسره بیت محسن، توزک برسره بیت سوپر توزک یعنی لبنزین خانه یک با بنزین خانه یک جایی وای بچند دیناره یک فرقی هیه و هوکر چیه؟ ام قیرانه کرکوک نگره تو بست کرد بلام باز لوده کن او پالاوگانی لحرمی کردستانی باشور یعنی لکردستانی باشور که برهم پالاوگان برهم او برهمی دینن دینیرن بو باشور عراق یا خود بو باولیم پرزگکانی تر اما زنیاریانه تا چند راستن وروها پالاوگان لکرکوک یا خود لدوربری کرکوک هیچ جور سوت من یک بناو حرمی کردستان ننیرن اوی که هیا لپارزگای کرکوک جوری دیکی بنزین هیا بلان بنزین خانه حکومی یک جور زیادری نیا اوی شو جوری که لپالاوگی بازیان دا پالاویت رو دیتا و کرکوک من وکو باسم کرد پالاوگی بیچی پالاوگی بازیان حکومت عراقی و طبعاتی پالاوگی بازیان حکومت عراقی رکوتنیان لگلی کردو روزانه 40,000 برمیل نوت لکرکوک و دنر ریب و پالاوگی بازیان لیو پالاوتا دکریتو بنزینکی لرگی اتومبیل حکومی پارزگای کرکوک و دیتوا پارزگای کرکوک دابش دکری بسر بنزینک خانه حکومی کانا بلام جوری بنزینی دیکا تنها ل بنزین خانه اهلی کان هیا ل بنزین خانه حکومی جوری دیکا نیه واتا یک جور دیت اوش جوری کی یعنی باشه و تاکویسا شوفرانگ لیان لینیا ما ویک کوالیتی بنزینەکە کەمێک خراب بوو ئەویش حکومەتی عراقی لەگەڵ پاڵاوگەی بازیان قسەی کرد و ئەو تێبینەی پێدان کە ناکرێت ئەو بنزینەی دێتەوە کەرکوک لە پاڵاوگەی بازیانەوە کوالیتی نزم بێ دەبێت کوالیتی بەرز بێ و من هەر ئەمڕۆ قسەم لەگەڵ بەرهەمە نەوتیەکانی کەرکوک کرد ئەوان ڕایان گەیاندووە کە بنزینخانەکانی کەرکوک کە حکومین و ئەو بنزینەی دەدرێ بە شۆفێران هیچ کێشەیەکی نیە و کوالیتی بەرزە بۆیە لە کەرکوکیش بنزینی جۆری دیکە هەیە ئەو بنزینە ئەو بنزینخانانی کە ئەهلین جۆری دیکەیان هەیە و تیایدا دابەش دەکرێ بەڵام بنزینخانە حکومیەکان لە یەک جۆر زیاتر بنزینی تیادا نافرۆشرێ زۆر سپاس بۆ پەیامێرمان چیانووری لە کەرکووکەوە لەگەڵ مانامی سپاس بۆ زانیارەکان بەڵای زان لە تەوەری دووهەمی بەرنامەکەمانە قسە و باز لەسەر گرانبوونی نرخی بنزینەکەین واتە نرخی سوتەمەنی یاخود بنزین بۆچی گران بووە یاخود هۆکارەکانی چین بە میوانداری زۆر بەڕێز کە کەریم عەلی سەرۆکی لیژنەی سوتەمەنی لە ئەنجومەنی پارێزگای سلێمانی ڕاستەوخۆ لە گەرمیانەوە لەگەڵمانە کە کەریم سڵاوت لێ بێ و ئەم کاتت باش سلاو لە بەڕێستان ئەم کاتەی بەڕێستان و تەواوی بینەرانی کەناڵی پەیام زۆر سپاس کاکەریم گیان دەمەوێت لەوە دەست پێ بکەم لە بازاڕەکانی هەرێمی کوردستان و پارێزگای سلێمانی بەڕێستان لەسەر ئەو ناونیشانەی کە سەرۆکی لیژنەی سوتەمەنی ئەنجومەنی پارێزگای سلێمانی نرخی سوتەمەنی و بە دیاریکراویش بنزین کەمێک بەرز بۆتەوە ئەو زانیاریانەی لای بەڕێستانە لەسەر چاوە ڕەسمیەکانەوە لەسەر چاوە سەرەکیەکانەوە هۆکاری گرانبوونی نرخی بنزین بۆچی دەگەڕێنەوە وەروەها ئەم جۆرە گرانبوون و بەرزبوونەوە بەردەوام دەبێت بۆ باسکردنی ئەم تەوەرە بەڕاستی کەرتی سوتەمەنی کەرتیەکە لە ساڵی 2014 و 2015 دوای قەیرانی دروستبوونی قەیرانی دارایی و شەڕی داعشوانە هەموو پشتیوانیەکیش کەرتی سوتەمەنی ڕاگیرا و ئیتر کەرتی سوتەمەنی و بنزین لە هەرێمی کوردستانە بوو بە کەرتێکی بازرگانی و بازرگانیەکی ئازاد تا ڕادەی قۆرغکراو ئەم بابەتە وای کرد کە ئێستر وردەوردە بازرگانان بیر لە هێنانی سوتەمەنی بکەنەوە بەڵام قۆرغکراوە ئێستا لە ئێستادا بۆ چەند کۆمپانیایەک دەنگ زۆرەدا بەڵە بەڵە کاکەریم گەمان لێتە فەرمون و هۆکارەکانی گرانبوونیشی خۆی لە چەند خاڵێکە بینێتەوە یەکێک لەو خاڵانە بۆ نمونە
یەکێک لەو هۆکارانە قۆرغکردنیەتی بۆ چەند کۆمپانیایەک و هەروەها هۆکاری تریشمان هەیە بۆ نمونە زیادکردنی باج و ڕسوومان لەلایەن حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی سامانە سروشتیەکان لەو جۆرە باج و ڕسوماتانە کە بۆ نمونە زیادکراوە. یەکێک لەو خاڵانە ئەوەیە کە بڕی $7 بۆ هەر تەنێک زیادکراوە کە ئەمە خۆی بۆتە گرفتێکی تر و هەروەها لە دەروازە سنووریەکان ئەو $7 ڕێگاوبان بۆ زانیاری بەڕێستان ساڵانە سنووری سلێمانی نزیکەی 12 ملیۆن دۆلارەکە هەتا ئێستا $1 دیار نییە، $1 نەهاتووە. ئەمە بۆتە بارگرانی بۆ سوتەمەنی و هەروەها هۆکارێکی تریش وەرگرتنی ئەو بڕەپارە زیادە جۆرە و جۆرانەی لەلایەن کۆمپانیاکان لە دەروازە سنووریەکان کۆمپانیا جۆرە و جۆرەکان کە ئەسڵەن بوونیان زیادەیە، ئەمەش بۆتە بارگرانیەکی تر. بۆ نمونەت بارهەڵگرێکی سوتەمەنی لە دەروازەی باشماق داخل بێ لە سەرەتای داخڵبوونی هەتا دەرچوونی ئەبێ $1 میلیۆن دینار بۆ هەر بارهەڵگرێک بدرێ، ئەمەشە بارگرانیەکی تر و هۆکارێکی تر. و هۆکارێکی تر ئەوەیە کە هیچ ڕێنمایەک لەلایەن وەزارەتی سامانە سروشتیەکان و هەتاکو ئێستا نییە بۆ کۆنتۆلکردنی نرخ. ڕێنمایی هەیە بۆ کوالێتی، بەڵام ڕێنمایی نییە بۆ کۆنتۆلکردنی نرخ. ئەو بازرگانەی کە ئەو بەڵزینە ئەهێنێتە ناوە لە دەرەوە ینی بە میزاجی خۆی چەندێک پارە ئەچێتە سەری ئەخاتە سەری و هەروەها چەندێک خێریش خۆی مەبەستی بێ بە هەمان شێوە ئەخاتە سەری. دواتر ئەمیش ئەفرۆشێتەوە بە وێستگەی سوتەمەنی. وێستگەکانی سوتەمەنیش بەداخەوە لە ڕێی گروپێکی وەتسئاپەوە نرخ دانن بە میزاجی خۆیان. ئەمانە ینی خێرێکی زۆر ئەخرێتە سەری. بۆیە ئەمیش هۆکارێکی ترە نەبوونی ڕێنمایەک لە وەزارەتی سامانە سروشتەکانەوە بۆ دیاریکردنی نرخ و قازانجی کۆمپانیەکان و وێستگەکانی سوتەمەنی. بەڵام خاڵێکی زۆر گرنگ لە هەمووی گرنگتر ئەوەیە کە ئەم بابەتە قۆرغ کراوە بۆ دوو کۆمپانیا لە سنووری سلێمانیە. قۆرغ کراوە، واتە ڕەسید بۆ ئەوانەکرێ. ئەو کۆمپانیەکانی تریش ئەم ڕەسیدە لە دەستی دوو ئەکڕۆن لەم کەسە ئەکڕۆنە تەنی بە $100. دواتر ئەمان ئەڕۆن لە وڵاتی ئێران لە بازرگانیە کە وڵاتی ئێران بە ڕەسیدی دووەم پێیان نافرۆشێت و ئەمان مەجبورن ئەڕۆن لە بازرگانێکی ئەفغانی ئەم بەڵزینە ئەکڕن. ئەویش بەڵزینەکە لە وڵاتی ئێران ئەکرێتەوە و دواتر بە قازانجێکی زۆر ئەفرۆشێتەوە بەم بازرگانانی هەرێمی کوردستان. بۆیە ئەم هۆکارانە هۆکاری زۆر گرنگ و ئەساسین لە پاڵ دوو هۆکاری ترا کە ئەوانش خۆی کاریگەری هەیە لەسەر بەرزبوونەوەی نرخی سوتەمەنی کە چونکە بەنزینی ئێمە هاوردەیەوە بازرگانی، ئەویش هۆکاری بەرزبوونەوەی نرخی نەوت و هەروەها دابەزینی بەهای دیناری عێراقی لە بەرامبەر دۆلار. ئەمانە ئەو کۆمەڵە هۆکارانن کە بوونەتە هۆی گرانبوونی نرخی سوتەمەنی و ئەگەر بێت و ئێمە دەست بۆ چارەسەرکردنیان نەبین بە دڵنیایەوە لە داهاتووە گرانتر دەبێ، وەکو چۆن ئێمە لە ڕابردووە هوشداریمانداوە لەگەڵ پارێزگاریش لەسەر خەت بووین و لە کۆنگرێکی ڕۆژنامەوانیش ئاوەڕۆمان ڕوتمان ئەگەر حکوومەتی هەرێم بە جدی نێتە خەت کار بۆ ئەرزانکردنی سوتەمەنی نەکرێت بە دڵنیایەوە گرانتر و گرانتریش دەبێت. کاکەریم، پێشووتر بەنزین فرۆشی ئاماژی بەوە کرد، نازانم زانیاریەکانی تا چەند ڕاست بێت، کە بەشێک لە بەنزینەکان کە لە هەرێمی کوردستان لە پاڵەوگەکان و بەرهەم دێنرێت ڕەوانەی باشووری عێراق دەکرێت. ئایا ئەمە تا چەند ڕاستە و ئایا ئەگەر وابێت بۆ پێدایستی ناخۆت جێبەجێ ناکرێت دوجار بۆ خواروو عێراق بنێرێت؟ سەبارەت بە بەنزینی هەرێمی کوردستان، بەنزینی هەرێمی کوردستان بەنزینێکی هاوردەیە، بازرگانیە لە دەرەوە هێنرێ. سەبارەت بەو بابەتش کە بڕێستان باسیەکەن، حکوومەتی عێراقی عەقدی گرێبەستی لەگەڵ پاڵاوگە ناوخۆییەکانی هەرێمی کوردستان کردە، وەکو پاڵاوگەی کارناولێر، پاڵاوگەی بازیان لە سنووری سلێمانی. نەوتی خاوێن بۆ دابینەکە و لە بەرامبەرە بەرەوبوم مشتەقاتەکەی وەکو بەنزین، گازوایل و هەر مادەیەکی تر ئەیگەڕێنێتەوە بۆ ناوچەکانی باشوور و ناوڕاستی عێراق. واتە لێرە ئێمە هەرێمی کوردستان لەو پاڵاوگانە تەنها پیسکردنی ژینگە و تێکدانی ڕێگاوبانەکانمان پێویستە. ئەم ئەمەلیە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان خۆی بیکە، واتە نەوتی خاو بۆ ئەو پاڵاوگانە دابین بکە و بەرەوبوم و مشتەقاتەکەی بۆ هەرێمی کوردستان سەرفکرێ. بەڵام کە ناکرێ و نابێ ئەمە تێبینیەکی زۆر جددیە، واتە حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی سامانە سروشتیەکان نایانەوێ هاوڵاتیانی ئەم هەرێمە سوود لە خێر و بێر و سەرۆت و سامانی ئەم وڵاتە ببینن. ئەگینا زۆر ئاسانە، چون حکوومەتی عێراقی ئەگرێبەستی لەگەڵ ئەو پاڵاوگانە کردە، ئەتوانێ حکوومەتی هەرێمی کوردستانیش بە هەمان شێوە گرێبەستیان لەگەڵ بکات و نەوتی خان پێ بدات و بەرهومەکەی بۆ خۆمان بێ. ئێستا لە ئێستادا حکوومەتی عێراقی پاڵپشتی کەرتی سوتەمەنیەکە لە بودجەی عێراقیە، بودجەیەک تەرخان کراوە بۆ پاڵپشتی کەرتی سوتەمەنی
بینی من شر داعش ها دیتری بنزین لحکومت عراقی هر 450 دینار بو به های دینار دا بزی هر 450 دینار همو قیرانه کن بیه لبرو لبوجه حکومت عراقی بوجه با پال پشتی کردی سوتمانی دا بین کراوا بنزین غیان یا خود سوتمانی غیانو که خویتی بلا هم ایما لحریم کردوسانه هیچ پال پشتی یک نیه با کردی سوتمانی بلکو آسانکاری و کار آسانی هی با بازرگانگانی سوتمانی با باشک لبازرگانگانی سوتمانی و با یزگانی سوتمانی که نرخ گرانتر و گرانتر بکن لسر اولاتیان باشا که کریم یعنی اما توز یک بابتا که زور زور سیره یعنی لحرمی کردستان کمالک پالاوگا معنی وک برزد بس که تپو توز و دو کلاکی و جنگ پیس کردنکی بوی اما بلا هم نوتا که پالاو نو اینرن با بغداد با 450 دینار لوی دفروش ریه لیران و بنزین بوی مده به نرخی که گران بس لوک سالانه که 12 میلیون دلار فرمو که دید یعنی باجه که ابیش دیار نیه ده حتی که ابیش که لگمرگه که لسر اوتوموبیلکان وردگی دیار نیه جادکانی مرزکان یعنی زور ویرانن یعنی حکومت آگاهی لام بابته کمپانی اگل هولی رو یک اگل سلیمانی اگه پارلمان آگاهی لام بابته لان حزبکانی ده صلات و اپوزیسیون آگاهی لام بابته یعنی کردستان بمشی و یه سل بری فروش را و طالان دکری یعنی بو امشی و ام بابته آوا هر با آسان بو او کمال اگل گروپ و تاقم لده صلات دروات پیشو یعنی بو چی اما آوا بی یعنی بو چی پارلمان یعنی کی دبی بیت سرخد بلی نابی امشی و بمشی و یه بیت بدا خوام سیستم حکومرانی له هریم کردستان یا به تایبت کابینه نو کابینه یک بو زیاتر یعنی بو زیاتر بر سیکرتنی اولاتان و بو زیاتر در کردنی پاره گیرفانی اولاتیان بو برژوندی کمپانیا کان بو نمونه لبواری او بینی مان کمپانیای بو بستنی پیور لبواری کاروا بینی مان او بهمان شیو لبواری علی زنوسو داد نوسکان بینی مان بهمان شیو استا او لبواری استمنیای بینین هیچ هنگاو یک نیا هر هموشیان ازانن استش اگر نزانن من لسروکی انجمنی بالای نوتوگاز و با وزارت سامان سرشتیکان با پارزگار با وزارت نوخو همو لعنه پیوندی دارکان آگه داری انکینو کرتی ستمنی کرتی که قرخ کراو کرتی که قرخ کراو چون هاولاتیانی ایمه سود لبروبومی سامانی ولاتی خو ماور نگرن به همان شو با کرت بازرگان یکیش قرخیان کردو با چند کمپانیا یک رسیدی هنانی سوتمنی تنها با دو کمپانی اکری لسونری سلیمانیا اما با راسی گرفته که اما بابتا که و امانه نکر آسانیان نکرده با هنانی سوتمنی و با هنانی بنزین بلکو بارگرانی و بار شارقوسیان کرده با هاولاتیان اگه نامو که برنستان اماجتان پیدا حکومت عراقی با بشیگ لنو تخواه که ادات پالاوگکان لسونری اما اما نتوانین روزانه رژه کی زور کم لو نوتی کانی ریت درو بو نمونه هیچ چی تی او تنکری لگرمیان و نوتی خواه گوازیتو اتوانی لبازیان لپالاو کن دایکا و هر وها بکری تا مازینو نوتی سپیل ورزی زدان بدری تا اولادیان بلا هم بو ناکری اما تیبینیه اما پیویس احتوای اولادیان بزانن پیویس احتوای حزبکانی بجداربوی حکومت و اپوزیون و پرلمان امانه بزانن یعنی پرلمانی کردستانی تر من نزانم ایش یعن چیه؟ ایش یعن چاو دیری کردنی یاساکان یا نه؟ یاسای 22 نوتوگاز چی من پیاله؟ یاسای جمعه دوی سال 2015 نوتوگاز در صندوق دهاتی نوتوگاز چیه لیه؟ با جه با جه نکریه یعنی با وزارت سامان سروشتیکان تحکم به تواوی سروت نوتی هرمی کردستان رو بکا هاولاتیان لورزستان جلیکان یک نوت لمالی نبه اما نزیکترین نمونه لیمانو نمونه رجاوی کردستانه ابینین لبه لبر اوی او نوتی دره هنری بشک لنوتکا بو پیداویستی ناو خو دابین اکری سیر اکی نرخی بنزینی هم که باس اکری چونه نرخی نوتی سپیان باس اکری چونه نرخی گازوائیلی هم باس اکری چونه ای بو عملی خو مانیه چون که هیچ سیاست یکی رون لوزارت سامان سروشتیکان و لکرتی نوتا بونی نیه و هیچ برنامه یک نیه لحکومت هرمی کردستان لم کامینا با تایبتی اوی من ببینم با خدمت کردنی ها اولاتیان تنها خدمتی کمپانی ها کری تنها دعاتی کمپانی ها زیاد کری اگه نه اگر کار آسانی بکری با بازرگانان و وکوی یک رسیدیان پی بدری باب ام بنزینش که اهنری با دلنیایی وقت نرخقی هرزانتر اگه با دستی ها اولاتیان استا من بازرگان پیوندی پیام وکردو علیه
اگر ریگم بدن بنزین اینم ربحی که بخریت سری هم با ایما با کو بازرگان هم با ازگانی استمنی محسن با 600 دینار بفروشتیره لبازار است محسن اگر با 800 دیناره و اتا ام کرتا قورخ کراوه هر با نمونه است لناوشاری سلیمانیه کولان کراوه با بنزین خانه جیر اوتیل کراوه با ازگی استمنی ناوچه گشتیاری کراوه با ازگی استمنی دیان و ازگی استمنی بیا مولت هیا لسنوری گرمیانه 15 ویزگی سوتمنی مولد داره 70 ویزگی سوتمنی بیا مولد هیا واتا ام کرتا قازان جی زور لی اخوری اگی نه کسی اگی یک ویزگی سوتمنی هیا بو حولا دا بیکا با 5 بو حولا دا بیکا با 4 بیکا با 3 یعنی امانه براسی جی تیبینین و پیویس بجدی حکومت بیت اصر خد زور باشه که کاری حوالتی هیا کولانگی خوی بری ولی نو سنتری سلیمانی اکردیت بازیر خانه کولانی مالاقی خوی بری و کردیو دی بازیر خانه و حکومتی شاو پاشی لیگا چون که قازان جاکی زور لم کرده اخون و چون که دیان چندین بازیر خانه تریشی هی ام کسا که کریم ایو وکو لیجنه سوتمانی لانجومنی پرزگای سلمانی چی تم پیدا کرده تا چون دتوانن چهار سری ام کشه بکن ایا لان ایو دتواند فشارک دروز بکرد که نرخی بنزین دابازد دو بابت هی لگرام بونی نرخی بنزین ها بگشتی یعنی بگشتی دابا شکری با دو بابت بابت یکم یعنی او هوکارانن که لجر کنترول ایمانی ما نمونه او که برزبونه نرخی نوت و هر وها دابزینی به های دینار عراقی لبرانبر دولار اما هوکاری که لجر دسلات ایمانی اما کاریگری شیه بلام کاریگری که تا راده کم هوکاری که تره اما اتوانره کنترول بکری هم با انجمنی پارزگا و هم با یک اداره کن و هم با سرکات حکمت اما هوکارانش خواه بینیت و لا کار آسانی کردن با تواوی بازرگانان و قورخ نکردنی هیرانی ستمنی با چند کمپانیا یک هر وحات حل گرتنی تواوی کمپانیا مشخورکان او کمپانیانی لدروازکان هر اصلا بونیان زیاده یا هر اصلا ضرر یعنی با مولاته حال گردنی تواوی او کمپانیانه که پاره لبازرگانان و شوفران ورگرن و هر و ها در کردنی رینمایی یک با کنترول کردن و دانانی دیاری کردنی قازان جی هینانی سوتمنی لدره و هر و ها ریخسنوی ساحکانی سوتمنی لسنوری سلیمانی و هولی روانه و هر و ها حکاری که تریش کنترول کردنی تواوی وزگکانی سوتمنی است و از گه کی سوتمنی ناو شهر استیمانی نه خکه نزیک به تو میلیون یک دلار و تا اگر میلیون یک دلار کس یک بخونه بو از گه کی سوتمنی و تا قازان جه کی زور اکا اما هموی رونه پیوست ام بابتانه که وتم ریک بخرین رن ما یک در بکری بو کنترل کردنی نرخ کمپانی نه پیوست کانی در وازکان حل بگیرین و هر وها کمپانی کانی هنر سوتمنی آزاد بکرین و بابای که رسیدی ان با بکری وکو یک نکو قورخ بکری با دو کسوانه و از کانی استمنی بازرگانانش ربحی دیاری کنن با دیاری بکری که کریم یعنی رین مایکان و تیبینیکان و سرنجکانی جناب زوز و لجگی خویتی بس که اما بکاد یعنی پرسیارکه اما حکومتی خوجهی انجومنی پارزگای سلیمانی یا خود پارزگاری سلیمانی او دو سلاتینی لچوارچوه هیچ نه پارزگا که خویا کوملک لو زیاد رویانه کوملک لو کولان برین و جر چونی دروست کردنی سوتمنی کن و او کمپانی یعنی که والا سنوره که هی هر هیچ نه رگریه که بیگینه تسره و یعنی حکومتی خوجهی پارزگای سلیمانی چه دو سلاتی که هی لبنانبر ام همو پیشل کاری و ام همو کمپانیانی که باست کرد لیو هم مباج و خراج و زیاده یا ورده گرین یعنی چی دکره ام خالانه برستان باستان کرد ایو چند یتوانن بکن و کی تر ابی اوی تریب کرد بدا خواهتا که استم لسیستم اداری زور بی عملم چون که لناو سنوری پارزگای سلیمانی شاوکو حکومتی خوجهی که من اندامی انجومنی پارزگام او روحیت نبینم بلام روحیتی هاو کاری کردنی او شخص و کمپانیا نبینم که زیاد در روی کن که ایانه گرفانیان زور تر بکره اداره هاو کاریانه اداره به همو شیوه اگل دروازکان هاو کاریانه لناو اداره پارزگاه سیمانی هاو کاریانه حکومتی هریمش هاو کاریانه به همان شیوه بلام یه مو که انجومنی پارزگاه سیمانی من بنده و کسروکی لیجنه پیشسازی وزه هر امرو بنوسرا و دعوال سرکاتی انجومنی پارزگاه سیمانی کم با کوبونوی که با پله لگل پارزگای سلیمانی
بریو برایتی نو تو کانزاکانی سنورکا ولعن اداره پیوندی دارکانی دیکش بو اوی ام خالانه بخینا پیش چایان دوباره و خوشیان آگه دارن دوباره با آگهان بینین و لم بابتانه بو اوی بتوانین هم لدروازه سنورکان کمپانیا مشخورکان کار بکن بول گرتنیان و هم لناو اداره شا و کو یک تعامل لگل کمپانیا کان بکری و ویزگان یستمنش کنترل بکرین و ریک بخرینو اما لما هایی نزیک اکوبنو کی به پل بنوسرا و امرو سرکاتی انجمن اگدار کنه که داوب کله پارسگارو لا نه پیو دی دار کان کوبنو کی به پل بک انجام دین بو هنگای خو مان حل بنین بلهم هول کان بو ریگری کردن لا گران بو نیستمنی و قورخکاری او پیشل کاریانه کوتم هولکان هولی زور کمن استمن تبینی کم لماوی هفته یک نزیگی صد دینار تا سر لخی گستمنی تا است کس یک نبینی به قصه لسری بکا و کویما تا است کس یک نای هاو کارمان به بور ریگری کردن لم زیاد کردنا بو نمونه پارلمان کوردستان رولی غایبه بو نمونه دزگاه چاودری دارای رولی غایبه بو نمونه داواکاری گشتي هر زور ونه من لره بس تنها دلم بشتک اویا بش یک لدا دورکان هاو کارمان بن یما اگر بیتو اداره نه تخت اداره لګل ما نه تخت بو کار اسانی کردن بو کرتی سوتمنی او په دنیاي او یماتا ناچار بین پناب بین بو دادګاکان یوادارین دادګاکان هاو کارمان بن هم به قورخکاری هم به غشو تزور هم به قاچاقچیتی هم به زیاد کردنی ناپیویست هم به بتانه کین ملف یوادارین پیژو یم پنابرین بو دادګاکان حکومت یک ادارکان هاو کارمان بن و یوادارم اگر کاتی کیش دسمان بر بو بشی یا سای بو دادګاکان دادور برزګان هاو کارمان بن نکونه جیر تاثیرات ام سیستم حکمرانی کبراسی به سیستم نی بو خدمت کردن یا ولاته کا کریم خودی پارسګار ادارکی ورواو د صلاتانی که هیتی اگاداری ام بابتانی کتو دیلی یان باست کردن و لخصکان تامن اوم هست پیکر کوا اداره پارسګه خوې هاوکار بو کار آسان کردن و ور وا چاو پوشی کردن و کو حکومت له کوملک بابت دکاته کا د زانین یعنی دبو پارسګاری سلیمانی بجاواستر له پارسګاکان تیر له بروی له روحیته کوا هات و زیاتر جدی تر دجی ګندلی و دجی کوملک بابت ور وا چاو نترسانه بیت بو چی دبه تا استا که مثلا کمپانی کان هر قرق کراون یعنی نه خاونه ته مزایده که چن کمپانی استا که توانه سوتمنی بین تهرمی کوردستان و بوچی کاراسانی کان تنها هر بو چن کمپانی یک بو خود باسته کرد یعنی بو کی و پارسګر لیداره پارسګر دک د به هر ام دو کمپانی ام سی کمپانی سوتمنی بینن یعنی امانه اگر بتوانی رون کردنی یک بده بوی هم برزشتان و هر وها توابی اوانشی که پیویست آگادار من لزاری برستان و بی بیستن که کاری با اضافه پرسیاری هاورکشم لنه و خلق دا دلنیا خوش لنه و خلق دای زورگ لحولاتی هم زورگ لشوفران گلی گازنده او دکن که دسالاتی پارسگای سلمانی پارسگای سلمانی دسالاتی که وینی که بتوانه کنترولی او کمپانیانه بکات که قرخی او سوتمنانی کردو ایا او پیتانوایا که پارسگاری سلمانی که دلنیا هم هاولاتی که زور به جنابیشتی یعنی اوتوا که ناتوانید کنترولی اوب که ناتوانید دسالاتی به سری انده بسپینید اما تا چند راسته و ایا پارسگاری سلمانی لیره دا چه ارکی کهی و چون دا توانید چهر سری هم کشی بکات بله سبارت با پیوندی نیوان یما پارسگاری سلمانی یما دور نیل یکو تا آگه داریم بابتانه نبیه جورکی منو جورکی پارسگاری سلمانی پنجا متر لیکو دوره و هموش من پی گیاندوه و همو من به توایی برپرسانی اداری گیاندوه و هم بابتا زور رو نپیش اوی رون بیه لایمان لای اوان زور رون تره تون چون که اوان لواقع کان تعامل لتعامل کردنکان لبابتا کان ازانن چی اگوزاره پیچه هنیش لای امن نبی لای اوان اشکراتون رون تر ها بیل لای اوانا اگی نه من خم با پارسگاری سلمانی متو با لکوبنوها که دیان و از گی سلمانی نایاسایی هیا کمپانیا کن قرخکاری دروس کن با نمونه دو کمپانیا لسنوری پارسگاری سلمانی ماده که هنن پیوتری ماده اکتان برز که استا همو جور سلمانی کی خراب بو بلجیر نه اما ده له دروازه باشما خو داخله کری بو نمونه بازرگان یک بنزینکی که به پیرن مایی که وزارت سامان سروشتکان اوکتانی خوار نو توسیه نه به بتناو که لف پشکنین در نه چه
ام بازرگانه رای کاتا او ماده اوکتان برزا با پیرن مایکی وزارتی سامانه سوشتیکن اوکتا او اوکتانه پشکنینی بو ناکره که ماده که برز اوکتانه که برز بیل سروی نو تو حود بیه ام بنزین خرابه داخل اکره بنای او بنزین اوکتان برزا و دواتر تانی صد دلار بیبدا بم دو کمپانیا تنها رسیدی ام بنزین اوکتان برزا بو او دو کمپانیا اکره اما پارسگار زور باوردی آگه داریتی اما یک ادارکان زور باوردی آگه دارین وزارتی سامان سرشتیکان زور باوردی آگه داریتی چونکه رینمایی در کردو رینمایی در کردو علی هر بنزین اکتانی نو تو حوت بسر بیلا دروازکان پشکنینی بو ناکره واتا ایستا اوستو من اقراپان این ری هر پشکنین شی بو ناکره اما ایما با بلگه لامنو پیشمنو تو هر و ها به نسبت ویزگکانی ستو منی شو چندین جار ایما اما من پیان را گیانو و خو من کبنو من بو به نسراو پیمانو تو و شاروانی من اگه در کردو بلام ریگری نیا و بگره کار آسانی شه لچواری 11/2018 برابریاری که انجومنی وزیران جمعره 57/76 در چو الان همو مولتی که پیدانی وزگی ستمنی لده صلاتی انجومنی وزیرانه خالی دو الان دوای پیکینانی لیجنگ لوزارتی سامان سرشتی کن فرمانگی جینگا وزارتی شاروانی چلاهنی که دی که تا استا لیجنگا پیک نهاتی تا استا لچواری 11/2018 و یک مولتی وزگی ستمنی ندراو دبرو بزن نو سلیمانی بینی چند وزگی تازه دروز کراو و حتی همو بیا مولتا به فرمانه که انجومنی وزیران و هر و ها به نسبت اوی هاولاتی باید باسی اگر که پارزگی نتوانی دوانه بله پارزگی برپرسی بالای اداری پارزگی سلیمانی نکتن ها سنتری پارزگی دسلاتی لمرزکان هیا دسلاتی لناو سنتر هیا دسلاتی لقضا و ناحقان هیا اتوانی رولی خوی ببینی و اگر لکاتی کار رولی خوی نبینی حق رونی کاتو با هولاتیان بله من دسلاتم نیه بسر ام کمپانیانا چون که ام کمپانیانا کمپانی حزب و خلکی دسلات دارن رونی کاتو با هولاتیان بله اما مجنو تری استه اما بروین تنها مبرری پارزگار بوان بابتا علی نرخی دولار به های دینار دا بزیل برابر دولار و نرخی نوت برز بو تو پر راسی اما دو هوکارن من زور بزعیفیه بینم هوکارکانی تری نرگران بولی نرخی ستمنی ایما زور بر رونی پیمانو تو و زور بر رونی لگلی علین و استش پی علین و کارکان قرخکاریه بونی کمپانیای مشخوره نبونی رنمایی بو کنترل کردنی نرخ بونی دور رنمایی وزارتی سامان سرشتیکانه بو دیاری کردنی اکتانی نو تو سیخ نبی بیت خوار خوار نو تو سیخ و هر واسر و نو تو حوت پشکنینی بو نکریه قرخ کردنی تیو دواتر بش یک لدعاتی ام نوتا اچه بو دسی بازرگانی که افغانی به ناوی خافی لطاران یعنی کلیره قور خکره لوی او بر جوندی اگه زیادتره بیه بویه پیویست ام رگانه نیلین پیویست ام رگانه چاره سر کن و زیاد کردنی باج و رسوماتکانی حکومت لسر کرتی سوتمنی چون که بنزین زور پیویست با اولاتیان که کریم باست لو کمپانیه نکر باست یعنی لشتی که زور دلتا آمیز ابو هر تنیم حو دولار خات سری هات نه ناوی لکات یک دیناری دیار نی بو ناو چکه کا کریم بس لو دو کمپانیای کرد کوا قرخی هنانی سوتمنیان بو سنوری پارزگای سلیمانی کردو یعنی کا او کمپانیای ناو یان هه کامانن هی چ حزب یکن هی شخص هی لایان اگر لریا سایه بتوانی یاد د صلا مافیا وت هبه ناو یان بی بو چی خلق امن نه زانی یعنی بو چی نه زانی کی سنوری پارزگای سلیمانی قرخ کردو کی او کمپانیای نه هی کی ناو یان چی هی چ د صلا تکن دو کمپانیان زیکن لدسلات یکیتین اجتماعی کردوسان از ناکم نهان بیارم بلام دو کمپانیان لیداره گشتی یکیتیون زیکن و هر وقت پارزگار اسلیمانی جاگه داره و لعن دزگاهی که امنیه و نسراوی هیچ کمپانیه که دی بره نکره تنها او دو نسراوی و دو کمپانیان نبیر باشه یعنی امانه گرفتن و پارزگاه خوی زور باوردی لن بابت آگه داره و یه ملک کبنوی دعاتو همو یقین رونو بردسی و بررونی پیلین هیوادارین بتوانی ریگه بگریه من نزدیکه یک سال بازرگانکانی سوتمنی سکالای انهنا و تا لای امو ایمو اما من گیاندو لکات یکا نرخی دولار دا نرخی دینار نرخی نو دابزی و قیرانی دارای دروز بو نرخی بنزین تاراده کات خوار او کاتش اتوان راس عرقی زور هر زان تر بکریه بلام ام جور قرخ کاریانه ریگه یکت که هر زان نبیه بله استل کردوسانه توای لسنور اسلیمانیه کمپانیه کن با اشکرا دوای پشکیان لیه کریه
اگر پشک نده با حزبی کی بالا دست بدن یا کاری ببری نکری و آدوق کمپانیاش آدوق کمپانیان که لیستاتا با شاهدی توای بازرگانکانی انرژی سوتمنی قرخی هنانی سوتمنیان کردو هم سوتمنی اکتان برزکا و هم بنزین ابی کمپانیاکانی دیگه بچن رسید لامان بکرن و اتا امان رسیدی 100,000 تن اکن هنانی سوتمنی دواتر کمپانیاکانی دیگه مجبور ابن ناچار ابن برون لام بکرن و هر وها امش گرفتی که لولاتی ایران چون که امان رسیدیان کریا لولاتی ایران بنزین و سوتمنیان پی نادری ابی برون لوکوتم لکسی که افغانی بنای او شخصی که اوتم ابی برون لعو بیکرن ایو شهر تنگ لولاتی ایران با 300 دولاریش بکره با اما نده اتا 450 دولار باش. یعنی اما بابتا کانا اما گرفتا کانا اگر لیره امام خورخالی رسید نیلینو بو همو کمپانی کان رسید بدره او کاتل لولاتی ایرانش بازرگان با ازادی رابو خوی لگل پالاوگه که عقد قاو سوتمنگه اکره یعنی دنوشی گرزاندر و اگر کمپانی ناپیوستکانی سنورکان لابرین او بدنیا به همان شیوا و اگر رنمای ناپیوستکانی وزارت سامان سوشکان هم باشینو به همان شیوا و اگر رنمای کش در بکره با کنترول کردنی نرخ بدنیا نرخی سوتمنی لن بابتانه زور زور هر زانه به دعوا بزی بیستم او کم دو پرسیار لیستا دا نرخی بنزین کی دادا بازد و آیا هیچ پلانگی که نرخه که دادا بازد یا خود در بمشیوا دمینه تو یا خود گرانتر دبید اگر ام شوازه حکومدانه او ام شوازه اداره اگر چاودیری کی تون هم لایانی پرلمان هل لایانی امو کنجومنی پارزگا و هم لایان انجومنی بالاین او توگاز و هم لایان داواکاری گشتی همو ما نه نه خد و گوشاره کی تاو نه کنو گورا زور سپاس بو برس کا کریم علی سروکی لجنه سوتمنی لنجومنی پارزگای سلیمانی دیاره لا کوتا پرسیار و کوتا والان پیمانده کمان لگلی پچرا دایلی بودین لیکن زور سپاس بو رون کرنو زانی عرکانت بلای ایزان تا چین لای پیام نرمن ادریس محمد هولیرو لگل من ادریس لای خواله به تو دو این زانی عرکان چین لایت سلام خواهی گوره لیبه که دانیان سلام خواهی گوره لبینرانی برازی کنالی آسمانی پیامیش بلای سلام من لپتلاری پرلمانی کردستانم و بریار امرو چند کنفرانس اکتیای دا انزام بدرید که لنوان لعنه پیوندی دارکانی حکومت یاریمی کردستان و تاوکو کجمیر چواری دوای نیورو بردوامی دبید حالبتا ام دیداره که لعنه پیوندی دارکانه به حکاری دوائین پیوندی دوائین گران کارکانی حریمی کردستان دمیو اماجه با چند برگیش ام دیدارانه بکم کاجمیر ده و تاری سروش پرلمانی کردستان هبو که سروش پرلمانی کردستان و تارکه خود پیشکش کرده لیستاد کتای پیاتو و لپنیل یکم ده لنیوان دیالوگ دکره لنیوان ستراتیجیت نیوان امریکا و عراق که امریکا تبوتونی شهر صدوقی عراق و حریم کردستان که او دیبیتی یکم ده بید و دیبیتی دومیش لپنیل دومیش بزورش تر بلیم درباره گفتگو دکتر درباره هر شو آلانگاری کن آلانگاری امنی کن که و لناتا زنکو کن هیا و با تعبتش او هرشانی که و دکتر تسر باکر هریم کردستان للاین هم پکو هم ملاتانی ترچیا و لپانیلی سه مجده لباره چاکسازی کن حکومتی هریم کردستان او دبید که و گفتگو دکتر تاوکو او چاکسازیانی حکومتی هریم کردستان تاوکو چوش و بچوی گیشتو امانه گفتگو لیو دکتر لا کلاین پیون دارکن لیره آمدنو لنویشن داوتا بیش حکومتی هریم کردستان لیره آمده که و قصه لباری وش دکات و لذای اویش لباری حلب جرد نکانی دهاتوی عراق و گران کاریا تاوروان نکرا و کان گفتوگوی زیادتر دکرت که استاد ام گفتوگوی دست بیکرد و لگل برایس دکتر محمد احسان ام گفتوگوی دکرت و برگی کتایی اویش درباره پرشوبلاوی لعنه سیاسی کنه لحریمی کردستان پرشوبلاوی زیانکانی او پرشوبلاوی لحریمی کردستان که با تا هکارک با اوی حریمی کردستان که تا قیرانی چی عبوری ایداری یا خود
بزرگ که تو تقریران که و لنا و لانه سیاسی کنیش دا او قیران رنجی داوت او کمتر و یک گرتوبن لکاتی که استاد هریم کردستان و دو خیدات پرده به زیاتر پیوست به یک گرتوی و یک ریزی هیا لنا و خوی دا بتابد لانه سیاسی کن که دانیان بله اما بشه زور سپاس با کرمانی دریز محمد لحولی رو لگل من بو سپاس با زنیر کند ولازان رامیار عثمان لسلیمانی به شوازه کی از لایف کنگره کی روزنامه‌وانی که سوکاری نخوشانی توجوانی جرپنجی ده گوازه تو که بهوی کمبونوی درمان گدبونوی که انجام دابو پیکو بینری او از لایف دبی پیویسیان به درزی کیمیاوی هیا فتره چی زوره درزی کیمیاوی که ناوی پیر جیتای درزی که لخستخانه دست ناکویتن ولا بازار نوعيتكي انواعي هي النوعيه تبعت باشكي اغاتا سيغلا اوش كريني او درزيا بو هر 20 روز جاريكا ايتو 20 روز جاريك سيغلا بدرزي بدي زور زحمته ناتواني لقل جان راناكي لبر اوي اوانا همو توشي نخوشي شير پنزبون شر لقا بونو نمون نبونا كان لقل جان دا لبر اوا داوا دكم لا سروچی حکومت لسروچی هریم بریز هر دو بریزان کبتوانن او در درمانه مان بو دابین بکن چونکه وزارت تندرستی کتابی کردو بو وزارت دارایی او 60 روزه 60 هفته روزه هتا استا ولام لو وزارت دارایی و ندراوتو او پاره صرف ناکا وکو ارشی سرشانی خو ک لگل کمپانی ریک بکوی او درزی مان بو دابین بکاتن زالبر او هیوادارم لە دووبارە لە بەڕێز سەرۆکی حکومەت و سەرۆکی هەرێم بەڵکو ئەو دەرزیەمان بۆ دابین بکاتن چونکە نەمان و مانی ئەم نەخۆشانە لە ئەستۆی ئەوان ئەبێت دوایی لە ئەستۆی وەزیری دارایی ئەبێتن لەگەڵ سپاس کڕیومانە ئێمە هەموو جار کڕ بەخوا کواڵیتیەکەی بەو دەرەجەیە باش نییە لە بازار بەڵام ئەگەر ئەوان لەگەڵ کۆمپانیەیەک ڕێک بکەون لەوانەیە نەوعیەتی پێرجێتایەکە باشتر بێتن چونکە لە بازار کە تۆ ئەی کڕی نازانی ئایا ئەمە کواڵیتی باشە خراپە ئەوەیە مەوزوعەکە سەرەتا سوپاسانەکەم بۆ گوێگرتن لە نەخۆشی نەخۆشخانەی هیوا ئێمە وەکو نوێنەری نەخۆشەکانی نەخۆشخانەی هیوا ئەناڵێنین بەنەبوونی دەرزی پێرتۆزۆمەب که درزی کی بهلوجی اما ایمه لسرتای ساله و انا علینین بنبونی او درزیو یعنی معقوله من وکو ما وصای وکو هنرمندی هیچ کرامتم نمینی تو هانم بردو بو هموش یعنی کو معقوله یعنی لسرتای ساله و او درزیه صو پنجان خوش انا علینین بنبونی او درزیه طبعا دس خوشی لنا خوش خانه هیوا کین براستی به هیچ جوری قصوریه نکردو لگل مانه بلان ایمه يعني بهيت جوريا يعني هيك لا يكونات انا معنا اما نخوشين طازه ام بتوج بوي ام نخوشين امره لقلت اني قوا ازاني بياني اما مردوين ما مين انا بي يعني كانت كايا ورنا هنا معنا كايا سيروكي حكمه يعني حالك ما بدوز نوا اما نخوشين يعني لا شير بنجزيات تشيبي كاتان ليكم اما وكن ونري نخوشي نخوش خاني واصو بنجانا خوش انا لين بنبوني درزي بيرتوزو ما 420 ملي جرام كاتان ليكين اگر يعني لا انا بي وندي دار كان ونيت انا ما نود كاكين لا همو كسوكاري خير خوازن بين هم نمانو براسي ما اروجا نخوش من هي مردوة لقاوشي جنان لقاوشي فياوان يعني نازان هانا بين كيو من بالنسبة من هانا مردوة بوها وليه شو ما توزارة صحة رابورتن بركرتو تو شو ما بولايان إمزايان كردو بوم كتشي دكتورينات وانا مناوي بينم يعني إخوان الله قلي وتي إيما همومان همومان أزانين إيو أنا علين بلام وزيري داراي إمزايناكا وزيري داراي موافقة أولاكا كفارة بداتا كومبانيا كان كعقدي كردو بو صرف كرديني او درزي ايوا تشنك ورتان والله انا خكي سيدو قال يعني 5 مليون يعني ايا من ربع موتي ورقدم من بتشي او درزي تي ستشن روشاري او درزي تاعنا بتري لي ساي وتشنك ورتان قلتوا في 21 درزي وري بدي
دوایی شتی که هست او درزی تو 20 روز جاریک وری اگری لخسته خانه اگر او 20 روز جاره تو امکانیت نبود او درزیت نخری ام کرسی لیدانی درزیت یک چه او نخوشیت تشنه اکا او نخوشیه بهوی او درزیه و بند کرای گرتوا بلام که تو کرسه که تیک چو درزیه که دو نگر وکو او وای لبیدایت و هیچ کیمیاوی دلی ندابیتن چه نگلی ورتا نگرتوا؟ اما 60 روزه 70 روزه ورمان نگرتوا چه نگلی مدگی خوی تیپا بیو؟ زور تیپا بیو من الان 20 روز جاری من لسرتایی سالو بله بداخوا خمی نمانی درمانی توشوانی شرپنجه خمی گرانبونی بنزینی لبیر بردینه و بداخوا قیران دوای قیران کیشه دوای کیشه والله من داوا لو بینره برزانه معنا کم من بابت یگی سری لدر ناکم بشک می اول سری لدر کن نود گرانه به بنزینیش لره گرانه به نود ل درو ادی سانه هرزانه به الله والله موچتا نه دینه هر بینره یک مسره کی حکومت د ناسه پیبل توزه سری پیام کار رنگ او کانالانه کو سری کا واب زانن کوردستان شامی شریفه ملازن بیارمتی هاو کاران من لکنترول برنامه پیامی روش من پیشکش کردن دخوازیم که سر جنب برگو و تکان من جگه سود و رزامن دی ایوه عزیز بوبید تا برنامه ای که دی که بخواتن دست بیرین خواتن نگم